ئەوکاتتان باش بەڕێزان، بە خێرایی بابەتی پاکێت تریسەرتان بۆ باز دەکەم. پاکێت تریسەر یەکێکە لە ئەو پرۆگرامانەی کە لە بواری نێتوەرک لاب کەڵکی لێوە دەگیرێ، واتە نێتوەرک لابێکی ڤیرچوالمان دەداتێ. بەڵام بەر لەوەی کە باسی پاکێت تریسەر بکەم، خۆی دوو جۆری جیاوازمان ڤیرچوالیزیشن هەیە. ئەگەر بێت و ئێمە بە دوو دەستە هینیکەین، بە دوو تەقمە لێکیان جیاکەینەوە، ڤیرچوالیزیشنەکان دەبنە سیمیولەیشن و هەروەها ئیمیولەیشن. سیمیولەیشنەکان شتەکەی وەکو خۆی پیشان دەدەن، بەس پیشاندانە. بەڵام ئیمیولەیشن واتە ڕیسۆرسی وەردەگریت لە کۆمپیوتەرەکەی. بۆ نمونە، ئەگەر ئەوە کۆمپیوتەرێک بێت و ئێمە پرۆگرامی لەسەر دانەین، ئەگەر پرۆگرامی سیمیولەیشن لەسەر دانەین، هەر وەکو پرۆگرامەکانی دیکە وەکو مایکرۆسۆفت، وەکو ئاوتۆکاد، وەکو فۆتۆشۆپ، بەس وەکو پرۆگرام ئیش دەکات ئەو پرۆگرامی کە بە سیمیولەیشن دەدەین. بەڵام ئەوەی کە ئیمیولەیشنە، ئەو نا، ئەو بۆ خۆی ڕیسۆرس ڕادەکێشی. واتە ئەگەر ئەوە ڕام و سی پی یو بێت، ڕام و سی پی یو بێت، ئیمیولەیشن ڕام و سی پی یووی تایبەت بە خۆی هەڵدەگریت لە کۆمپیوتەرەکەی. بەڵام سیمیولەیشن هەر لە ڕام و سی پی یووی ئەو کۆمپیوتەرێکی ئێستا لەسەی دامەزراوە کەڵکی وەردەگریت. جیاوازەکان بەس ئەوە. ئەو پرۆگرامەیە کە ئێستا باسی دەکەین پێی دەگوترێت پاکێت تریسەر، پرۆگرامی سیسکۆیە، پرۆگرامێکی زۆر بەقۆتە، بەتایبەت لە بۆ ئەو بابەتانی کە بە تیۆری دەخوێندرێن و ناکرێ ئێمە لەسەر نێتوەرکەکانی ڕاستەقینە ئەو داتامان بە هەمان شێوە هەبێ، واتە نەگەیشوونە ئەو ئاستەی وە لە بیگنێرەوە، واتە لەسەرەتاوە هەتا ئەدڤانسی، واتە زۆر پرۆفشنال لە نێتوەرکی کەڵکی لێوە دەگرێت لەو پرۆگرامی. لێرە دائمی کورتەیەکتان بۆ باز دەکەم لە پاکێت تریسەر، بۆ ئەوەی بزانن ئێمە چۆن دەتوانین کەڵکی لێوە بگرین. لە یەکێک لە بەشەکانی نێتوەرک پلاس، لە یەکێک لە تۆپیکەکانی شەش یا هەفت دایدەنێم دانلۆد دەکەن، حەتمەن دانلۆد دەکەن ئەو ڤیدیۆیەش چاو دەکەن بۆی بزانن داخوە چۆن ئیش دەکات پاکێت تریسەر. پرۆگرامێکە دوایە کە داز هەم بزانت لەسەر دێسکتۆپ دەیکەنەوە. بە خێرایی ئەمن نامەوێت زۆر باس لە پاکێت تریسەر بکەم، بە خێرایی هەندێک بابەتەکانی کە بە کەڵکن بۆ ئێمە باسی دەکەم. ئەوە ئەو شوێنەیە کە ئێمە نێتوەرکەکەی لێ دیزاین دەکەین. لەسەرەوە دوو بەشی لۆجیکاڵ و فیزیکاڵمان هەیە. لۆجیکاڵەکە واتە منطقی نێتوەرکەکەی چۆنە، فیزیکاڵەکە بە شێوازی فیزیکاڵ چۆنی دیزاین دەکەین بەو شێوەیە. لە هەمان کاتدا لە خوارێ ریال تایم و سیمیولەیشنمان هەیە. لە ریال تایم ئێمە دیزاینی دەکەین، لە سیمیولەیشن چاوری دەکەین داخواست چۆن ئیش دەکات. لە خوارەوە ئامێرەکانی نێتوەرکمان دەداتێ لە بەشی راوتێرس، بەچەند بەش جیاواز هینکراوە، دابەشکراوە راوتێر کە چاولەکەی راوتێرەکانمان پیشاندا لەو بەشەی. ئەگەر سویچەکان چاولەکەی سویچەکانمان پیشاندات، هاب و ڤایرلێس دیڤایس و کانێکتەر و ئێند دیڤایس وەکو لاپتۆپ و سێرڤەر و پرینتەر و ئەوانە. ڤان ئیمیولەیشن واتە شێوەزەکانی پەیوەندی لەگەڵ ئینتەرنێت و لەگەڵ نێتوەرکەکانی دەرەوەی نێتوەرکی خۆمان. کاستم مید دیڤایس، ئەو کۆمپیوتەرانی کە بە دڵی خۆمان هینیان دەکەین، گۆڕانکاریان بەسەر دەدەین. و مولتی یوزەر کانێکشن حاڵەتێکە کە پاکێت تریسەر دەتوانین لە یەک نێتوەرکیدا، واتە لە نێتوەرکی ناوخۆیدا، لە چەند کۆمپیوتەران ئیش بکەن و داتای لە بەینی یەکتردا بگوازنەوە، بۆی کە بزانن داخوا داتاکە چی لێ بەسەر دێ و چۆن دێت.
فوکو پیم گوتن لە بیگینێر ئەوە لە سەرەتای نێتوەرکەوە هەتا ئەدڤانسی نێتوەرکی کەڵک لەو پرۆگرامی وەردەگرن بۆ بابەتەکانی نێتوەرک بۆ یکە بزان نێتوەرک چۆن ئیش دەکات چۆن کێشەکانی چارەسەر بکەن لێرەدا ئەو چەند یونیتەی کە ئێمە خوێندمان چەند بابەتی پێشوو هەتا ئەو شەش یونیتەی کە خوێندمان کە باسی تیۆری زۆرە بە شێوازێکی زۆر خێرە بۆتان باس دەکەم کە چۆن دەتوانین ئەو شێوازە تیۆریەی لەسەر پاکێت تریسەر دابەزین و ئێمە بە شێوازی جی و ئای ببینین گرافیک یوزر ئینتەرفەیس ببینین واتە کاتێک کە ئێمە باس لە لایەرەکان دەکەین داتا لە لایەری هەفتە و دێتە خوار بۆ لایەری یەک و لەولاوە لە لایەری یەک دەرەوەتەوە بۆ لایەری هەفت چۆنە ئەو بابەتە لەو بەشە لە بەشی ئێند یوزەر ئەمن دێم چەند کۆمپیوتەران دادەنێم ئەتوانین ناوەکانیان بگۆڕین بە دڵی خۆمان دیستانە ئەوە چەند کۆمپیوتەران دادەنین لەو لاوە سێرڤێرێکی دادەنێم دێم لە کۆنێکشنەکان لە سویچ جەنەریک سویچێکی دادەنێم لێرە لە بەشی کۆنێکشندا دێم ئۆتۆماتیک کۆنێکشنێکی هەڵبژێرم بۆ ئەوەی پەیوەندی لە بینی ئەو سویچ و کۆمپیوتەرانە دامەزرێنم پەیوەندی بەس دەبێت چاوەڕوان بن هەتا سویچەکە ئۆن دەبێ سویچەکە هەندێکی پێدەچی هەتا ئۆن دەبێ باس لە بزانین دەخوات چەند پۆرتی هەیە ئەوەش ڕادەکێشم بۆ ئێرە دەڵێ لە کاتێکدا کە ئۆنە ناتوانی داتالیزات کەی ئەبینن یەک و دوو سێ و چار شوێنمان هەیە هەڵدا چوار شوێنەکەمان کۆنێکتکردووە دەبێت شوێنی گەشی بۆ زیادکەین جێبەتاڵی هەیە زوومینی دەکەم ئەوانە جێبەتاڵن ئەوانە ڕادەکێشم بۆ ئەوێ دەڵێ لە کاتێکدا کە ئۆنە ناتوانی داخلی بکە هیچێک ئۆفی دەکەم کوژاندمەوە ئەو زادێم فاس ئەتەرنێت نا لەو فاس ئەتەرنێتەی ڕادەکێشم بۆی شوێنانی لێ زیاد دەکەم وەکو سویچی ڕاستەقینە ئەو زار ئۆنی دەکەم کە ئۆنم کرد چاڕواندەم هەتا ئۆن دەبێت ئەبینن ئەو دوو کۆمپیوتەرانەش یەکسەر بابە بەستم پێی و چاوەڕواندەم هەتا ئەو چرایانەش کە لێرە ئەمبینن کەسک ببن سەوز ببن لەو کاتدا ئەو نێتوەرکەم ئیش دەکات بەڵام ئەو سویچە سویچێکی نۆرماڵە تایبەتمەندی دی ئێچ سی پی نییە باسم کرد دی ئێچ سی پی بۆچی بەکاردێت گوتمان لە نێتوەرکێک کە ئێمە دەمان هەوێت لە ڕێگای یەک کۆمپیوتەرەوە عینوانی ئای پی بدەین بە هەموو کۆمپیوتەرەکان دەبێت لە دی ئێچ سی پی کەلکوەر بگرین مە لێرە هاتووین سێرڤێرمان داناوە ئەو سێرڤێر زیرۆیی کە ئێستا هەمانە تایبەتمەندیەکی هەیە لە بەشی کۆنفیگ دێین ئینتەرفەیسەکەی سێت دەکەین دەڵێین با لە نێتوەرکی 192.168.0 دەکەڵکوەرگریت بۆ خۆی ئۆتۆماتیک سابنێت ماسکی دەداتێ تایبەتمەندیەکی هەیە بە ناو دی ئێچ سی پی دی ئێچ سی پی بۆ ئەوەیە کە DSCP بۆ ئەوەیە کە لە ڕێگەی ئەو سێرڤێرەی و کۆمپیوتەرەکانی تریش عینوانیان هەبیت ئەوە بۆ خۆی کاتێک ئەمە فاس ئینتەرنێتەکەمان سێت کرد بۆ خۆی سرویسی DSCP-ەکەی ئەکتیڤ کردووە بەس پێویست دەکات کە سرویسەکەی ئۆن بکەیتەوە ئەوە بەستمان ئێستا ئەوە سرویسی DSCP هەیە لە ڕێگەی ئەو سێرڤێرەوە ڕێگەی ئەو سێرڤێرەوە ئەمە ئای پی دەین باوان بۆ نمونە ئێستا ئەگەر ماوسەکەی ڕاگرم لەسەر ئەو سێرڤێرەی
أبينن ك اي بي كي صفر دي صد نو دو نقطة صد وشست وشت دوت زيرو دوت تين سلاش بيستشار ديم لكمبيوتر كاني تريش لباشي كونفيك انترفيس فاست اترنت كان دا كما دي اتسي بي لو حالت دا هميان اي بي لا او سيرفر وردقرن ديتان او صفر يكي ورقرت او اشهر فاست انت كيدا كما دي اس سي بي ايش عنواني ورد اقريت كونفيك فاست انت كيدا كما دي اس سي بي او اي تريش هار فاست انت كيدا كما دي اس سي بي اتوانم بابا تکان انتریش وکو تلفونی نتورک و تلویزیونی نتورک و پرینتر و اوانش هر دانیم این دیوائس کان اگر چاو لکن تلویزیون وایرلس تابلت که من دیر نتورکی وایرلس نیه اتوانم پرینتر دانیم اتوانم تیوی دانیم همویان تایبت منی من هی لیرا دیم لکونکشن اکی کلکو لگرم بوی اویلا ایرا کونکت کم و اوش لا ایره کنید کم دلی پورت اکی ندازی تو بو اوی اویلی کنید که لبر اوی ابینن پورت اکن همویان پرم دی پورت اک ما بس نمان هی کلکلی ور بگرین اوی دلیت تک سور باشا وکو گوتم همو سیستم کان دی اس سی پی کان بو اکتیو دا کان لبو اوی لا رگای سرور کیوا ادرس یور بگرنو بتوان به یک و کنک زور باش لاستادا اگر من ماوس کم نسر سویچ کم را گرم لو بشی ابینن بخیرای لا دسی لو بشی ابین او مک ادرسی کامپیوتر کانا که سویچه که لسر خوی هاویان دگرید اتا سویچه که اصلا دزانی لکم پورتی و نمونوسا فس اترنتی سفر و یک لویلن یک او مک ادرسا کنک با سویچه که اصلا اگه لیه کم کمپیتر لسر کم پورتی لکم نتورکی کنکتا بلام او کمپیترانی تر بو اوی که زانیاریان همه به نسبت کمپیترکانی دوروبری خویان با نمونه دسکتوپی چاو لیکن اگر من از کامند پرامتی لیدم و ARP داش ای لیدم ابینن هیچ کمپیوتری که دیگه نناسی و هیچ کمپیوتری تری نناسی و دیم سیمپل پی دیوی اکی دا دنیم لیرا دنیرم با سرور کاتک لو بشه چاول دکم کپچر فورواردی دکم ابینن دیتا ایرا لسیمیولیشن دوباره کپچر فوروارد دکم دوباره کپچر فوروارد دکم دگاره تو ایسا اگر امن بیم جاره کتر هر همان کاماندی لیدم ARP داش ای دیتن پیم داله کمپیتری 192.168.0 ده باو مک ادرسی کنکت لا نتورک که واتا اگر اوی چاوله که این لیره لیرش او مک ادرسا به همان شیوه تبه پیشان من بدرید بله پیشان من داد لا 7 و 1 7/1 دبستم اوی چاره کتر اوی کونک دکم او
اما بقى اكتيف بيت او كاتيك اكتيفو شكي تاو دي. اگر هر اکتیو نبو نبو و تا اگر که اکتیو بو اگر هر اکتیو نبو نبو یک جار سویچ اکی الی را ترن آف دکی ترن آن دکی و اکتیو دوید با نمونه او خویندنانی که ایمه خویند من یکی او بابتانی که ایمه خویند من یکی لو باشانی که خویند من ایمه باس من ل سرویس کن که لی پروتکل کن لی پورت کن گوتم من پورت کن وکو دروازن دروازی وان که کات کامپیوتر کن لیکتر کنکت دبن لرگی او دروازانه و پیکو کنکت دبن پروتکل کن گوتم یا سای پیوندی کن یا دبته پروتکل بونمون او سروری که استا اما لبرتاو مانا سرویسی HTTP ها HTTP وکو اویا که اتو لسر براوزر کد دنوسی فیسبوک و کلیک دکی او HTTP داوه کاری اک با سروری فیسبوک دا چی لیورا والامت دا داتا او سروری ایمش که استال لو نیتورکی دا دامن ناوا همان تایبت مندی سروری فیسبوکی هیا بونمون اگر ایمه بین اوی بگورین بو اوی تأکید بین که سرور کمان لسر کمپیوتر کن پیشانده داد حتم اوام گوری سرور که کتاو لکین ای سرویسی HTTP که HTTP آنه و اوش داتا که کده به پیشان من بداد لسر کمپیوتر کن و حتی اس اگر لو کمپیوتری داوی HTTP بکم لسرور که ده به پیشانم بداد چون دیم کلیک دکم نسره لبشی دسکتوب و براوزر لدادم لبیرتانا هینی اوی چه بو ادرسی اوی چه بو 0 192.168.0.10 دیتن کردستان سابر سکول اوی کمی لیو نوسیم پیشانم داداد بلان بابزانی دخوا او داتای چون دیتو چون درواد و حتی سیمیولیتی که این ببینین اما اصاد زانی من چونیش دکا بلان بابزانی ل تئوری زانی من زانی بیزبط چونی دکه در این با بشی سیمیولیشن الو بشی دا لو بشی دا کمپلیکس پیدیوی لیدادم ل پی سی دوام دلم جورک دواکاری HTTP با کمپیوتری سرورکی بنیره دلی بوی که پیوندی تبه لگل او سروری دبه دروازکت و حتی پورتکت پیشنده من دلم پورتکم با 20-20 بیت دلی لچند چرکده اوات پیشنده بونم دلم لده چرکده کریت پیدوی دکم زور باش ایستا اگر امن بیم بلم هنگاو به هنگاو پیشنده پی الیم دلیم بس HTTP پیشانده او تا لیره پیلن بس HTTP پیشانده لبشی فیلتر HTTP TCP و ICM پیش اوکی دلیم کپچر فورورد باشا دواکاری حتی را دواکاری توابو دگره توا دروا توا آنه ICMP این دیتو تانه TCP او TCP لبیرتانه گوتم کاتا که کمپیتر اگدی هوه پیواندی بکات لگل کمپیتر اکی تر داوایا کی دنیریت او داوایا لیره دا پیشان مانده داد اگر چاوی لیکن او داوایا که سیکوینس نمبر که زیرویه اکنولیج نمبرشی زیرویه و تا ایستا داوی نردوه سیکوینس نمبر للاین سرور که و دادن درده لیو داتن بو نردی لرگی او هینو لرگی او رقمو اما هنگاو دنین درین کپچر فوروارد داتا که دنینید بویره
لیو دنیریش بو سرور کی لسرور کی ولام دگری تو اولا من گیو تو سویچ کی چاوی لکین با output پی دی یو لیر دبی اکنولج نامبری هبه اکنولج نامبر یعنی چی؟ یعنی بله باشه استاد توانین پیوندی من هبت دوباره کپچر فوروارد دکم زور باشه استا اگر سیکونس نمبری چاوی لکن بو تا با یک حتی اصلا صفر بو بو با یک و تا اوانا او دو کمپیوترانا لئیرا دگل سیرور اکی دست دکن با پیواندی لگل یک کپچر فورواردی لیدم داواکاری دروات داواکاری دروات سیرور اکی داواکاری دجاری توا بو کمپیوتر اکی چاوی لکن کمپیوتر سیرور سیکوینس نمبر بو با دو اکنولجمنت بو با دو و هر وحا اگر برداوام بین ابینن داتا لبینی کمپیتر اکن دا هات زور باش پاکم کدوا او بابا تک بو بو نمونه ابینن ICMP دروات چاوتان لیا داتا هات بو سرورکی لسرورکی را دید بو سرورکی لسرورکی را ولام دکریتا بو کمپیترکی کمپیترکی بردوام دبید اوت باند که چاو لکن سیکونس نمبر که زیرو یا که بسی تو بیتو سیکونس نمبر که چی ده گورت افتا یک دیتان او سیکونس نمبر گیش تا ایرا یک ولام ده گرتو دوباره لرگا ده اما چاو لکن اوت من نکه چاو لکه اکنولیجمنت بو با دو دوباره داوه کاری درواته و اکنولیجمنت دو یا سیکوینس سی سیکوینسیش دو یا تن ولام گره و اوکی بافر رو فول داد بو نمونه زور باشه اما دین دوا کاری که لیر بایو شوازی گرافیکال و تا جی او ای 168.0 ده گو لیر دادم اوکی فوروارد کپچر چاو لکن با اوی بچکه کمو تارالیک هنده گوره نبیت ببینین دخوا چون دیت و چون دروا داتا اکا کپچر فوروارد دوباره بولای سرور اکی چو کپچر فوروارد داتا دگره توا ایسا داتا لیره بیمه پیشان دید چاو لیکن بیکمه اوتو کپچر چاوالان دبینه تا داتا کلیره بیمه پیشان دید دیتان داتا هات و تا او تا لیول با لیول بیم پیشانی داد اگر من بیم
يكتر كليك كم بونمونا اسمه png كليك دا كم hello world هان دا داوا كاري روش داوا كاري دا غريتا وليرا اسا داوا كاري دا غريتا وليرا بمن بشاين دا hello world ساده تا کد گاته شوینی خوای داتا لو یو د گریته وبو کمپیوټر کې لري پښانم دات او داتا کې هات دیتان گیشت او بو شیوا داتا دیتو دسیت ما بس لا پیشان دانیو پروگرامی او بو که پروگرامی که زور با قوات بوی او بزانن بیز زبد نیتورک کن چون ایج دکن چه گای سرنجی زور به زوری او کسانی که لسر نیتورک ایج دکن لبر اوی که بیز زبد کشان دا دخواد چون ایج دکره و چون ایج نکد هیوا دارم بتوان کلکلی وار بگرن و اگر چشه یان پرسیار یک شتیک تان هول هر بابتی که ولا او کورسی نیتور پلاست که لرگه ایمیل و یا لرگه مسیج لسر کردستان سایبر سکول دتوان مسیج بدن با بنیرن با من یا لرگه ایمیل و یا لرگه فیسبوک و یا لرگه سکایپ و هر کامی که حسنان لیبو دتوانن پیوندی بکن هیوادارم سودی لیوار بگرن که تو ساعتی که خوش بود.